ناکۆکی و چەقبەستوویە یەک ساڵەیەکەی عێراق ڕەنگدانەوەی نەرێنی مەزنی لەسەر تەواوی ناوچەکان هەبووە. لە چەند هەفتەی ڕابردووشدا پارێزگای بەسڕا وێڕای دۆخە ناسەقامگیر و خراپە ئابوووریەکەی بە دۆخێکی نائاسایی ئەمنی و سەربازیدا تێپەڕی. ناکۆکی و گرفت لە نێوان حکومەت لەلایەک و هێزی حزب و گروپە چەکداریە شیعەکان لەلایەکی دیکە سەری هەڵداوە. بەسڕا سێمین گەورە شاری عێراقە لە ڕووی چڕی دانیشتوانەوە و یەکەمین پارێزگایە لە ڕووی دەرهێنان و بەرەمێنانی نەوتی خاوە. بەسڕە خاوەنی 15 کێڵگەی دەرهێنانی نەوت و گەورەترین کێڵگەی سەر ئاستی عێراقە. کۆی نەوتی یەدەگ لەو پارێزگایە بە 65 ملیار بەرمیل نەوت دەخەمڵێنرێت کە دەکاتە زیاتر لە 160 یەدەگی نەوتی عێراق. ئەمە جگە لە پێگە استراتیژیەکەی لەگەڵ کەندا و هەبوونی بەندەری ئاوی و هاوسنووری لەگەڵ وڵاتانی ئێران و کوێیت. بە پێی ئاماری کۆمپانیای بە بازاڕکردنی نەوتی عێراق سۆمۆ لە مانگی ڕابردوودا پارێزگای بەسڕا ڕۆژانە 3 ملیۆن و 450 هزار بەرمیل نەوتی بەرهەمهێناوە و پێشبینی هەڵکشانی زیاتری ئەم بڕەش دەکرێت. وێڕای دەوڵەمەندی ئەم ناوچەیە ساڵی ڕابردوو کۆمیسیۆنی مافەکانی مرۆڤ لە عێراق لە راپۆرتێکدا ئاشکرای کرد ڕێژەی هەژاری لەو شارەی کە ناوەندی پیشەسازی نەوتیە لە 40 تێپەڕاندووە. ئەمە لە کاتێکدایە عودەی عەواد پەرلەمانتار لە هاوپەیمانی فەتح سەر بە چوارچەوەی هەمانگی ڕایگەاندووە بەسڕە بێبەش کراوە لە شایستە داراییەکانی خۆی کە پێویست بوو پێی بدرێت. ئەو پەرلەمانتاری چوارچەوەی هەماهەنگی دەڵێت حکومەتی کاربەڕێکەری کازمی دژی پارێزگای بەسڕە کاری کردووە. شایستە داراییەکانی سندوقی پترۆدۆلاری ڕاددەست نەکردووە کە بە 18 تریلیۆن دینار دەخەمڵێنرێت. ئەمەش بووەتە هۆی ڕاگررتنی چەندان پرۆژەی خزمەتگوزاری. دەوڵەمەندیەکەی بەسڕا کە نزیکەی لە 90% داهاتی عێراق دابین دەکات وای کردووە بەردەوام چاوی تەماعی حزب و گروپە چەکداریەکانی عێراقی لەسەر بێت. بە تایبەت میلیشیاکانی سەرایە سەلامی سەر بە ڕەوتی سەدر و میلیشیاکانی عەسایبی ئەهلی حەق. ئەمەش چاو سوورکردنەوە و تەنانەت ڕوبەڕووبوونەوەی لە نێوان ئەو دوو گروپەدا دروست کردووە. چاودێران پێیان وایە مەترسیەکان لە تەشەنەکردندان بەو پێی بەسڕە لە ڕووی هەبوونی چەک و چۆڵی قورسەوە یەکەمین پارێزگای عێراقە. حزب و گروپ و هۆزە عەشایەرەکان و تەنانەت کەسایەتیەکانیش هێزی چەکداری خۆیانیان هەیە و لەو ناوچە سنووریە بە پیتە کۆیان کردوونەتەوە.